هەڵمەتی فرەوانی ژینگەپارێزی لە قەزای دەربەندینخان ئەنجامدرا. بەڕێوبەرایەتی گشتی شارەوانییەکانی سلێمانی بە هاوکاری سەرۆکایەتی شارەوانی دەربەندینخان و کۆمپانیای ئۆرانۆس، هەڵمەتێکی ژینگەییان ڕێکخست کە پلانەکە لەسەر ڕاسپاردەی بەڕێز ئاسۆ شێرکۆ، بەڕێوبەری گشتی شارەوانییەکانی سلێمانی بوو. هەڵمەتەکە لەپێناو پاککردنەوەی قەزاکە بەڕێوەچوو، کە تێیدا زبڵ و خۆڵ و پاشماوەی خاشاکی شارەکە پاککرایەوە لەناو سەنتەری شار و سنووری شارەوانی دەربەندینخان. لە پێناو خزمەتکردنی زیاتری هاوڵاتیان ئەنجامدرا کە بە ئامادەبوونی ژمارەیەکی بەرچاو لە کارمەندانی ژینگەپارێز و لایەنە پەیوەندیدارەکان توانرا چەندین تۆڵ خۆڵ و خاشاک پاک بکرێتەوە. زریان سابڕ سەرۆکی شارەوانی دەربەندینخان لە وتەیەکیدا باسی لە گرنگی و پێویستی ئەم هەڵمەتانە کرد بۆ سنوورەکەیان و وتی، بەردەوامی ئەم هەڵمەتانە خزمەتێکی بەرچاوی پاک و خاوێنی شارەکەمان دەکەن. بەڕێوبەرایەتی گشتی شارەوانیەکانی سلێمانی بەپێی ئەو پلانەی دایناوە، بڕیارە لە سنووری سەرجەم شارەوانیەکانی دەسەڵاتی خۆی ئەم هەڵمەتانە ئەنجام بدات. کاردەکات لە پێناو زیاتر خزمەتکردنی هاوڵاتیان و پاراستنی ژینگەی شارەکان و بۆ ئایندەش هەوڵدەدەن کارەکانیان فراوانتر بکەن بۆ زیاتر پاراستنی ژینگەی کوردستان.